زۆرم پێخۆشە تۆش ئەوەندە خۆڕاگری نەکەی و وەکو هەموو زندانیەکانی دیکە بەشێک لە کاروباری بەندیخانە بگری ئاستۆ. لەگەڵ هاوکاری تازە ئاشنا بە. بەهبا، سەلاو زۆر بەخێر بی. ئەوە چۆن بوو جەنابی سەرۆکەوتە بیری ئێمە؟ ئەم بەڕێزە بەناوبانگترین تاوانکاری ئینتەرنێتی ئێرانە. هەکێرێکی زیرەک و زۆر بێبەزەییە. پیاوی خۆ نەکوشتووە؟ بۆچی؟ دوایە مۆتۆرخانە هەوڵێکی 20 مەتریە. ئاخری هەوڵەکە دوو ڕێگای هەیە، یەکێ بەرەو چەپ، یەکێ بەرەو ڕاست. ئاخری داڵانی لای چەپەوە دەگاتە پلەکانەکان. خوێندەواری؟ بەڵێ. بەڵێ یانە چەندە؟ ئەوە نەی خاوێنکردنەوەی ئێرە. کێ وتوویە من خاوێنکارم دەبێت؟ چی بوو ئاتای؟ چیت کردووە؟ هیچی، خەریکم دەچمێنێ سیستمەکەیەوە. بەس ئەو پەنجە مۆرەیەکی پێناسەیان کردو لە دەیتابەیسی ئێمەدا نییە جناب سەرگورد. کەوایە هەردەکەی بکەنەوە. بێنام دیسان بە دواتا دەگەڕا. ڕاست دەکەی. ئێستەکە چینە دەرۆ دیسانەوە، بە خزمەتی دەگەین. ئاخرەکەی توانیم لەپتاپی سەرپەلی کۆمپانیای هەرەمی بکەمەوە. ئەمە وێنەکەیە، ناویشی سەعادی شوکریە. بە کوڕەکە بڵێ خۆیان لەگەڵ پۆلیسی ناوچەکەی ڕێ بخەن کە دۆزیانەوە دەستبەجێ خۆمانی پێ بگەینین. مەبزوو، بەڕێ سەعادی شوکری، ئێوە بە تۆمەتی قۆڵبڕی قۆڵبەست دەکرێن. چی؟ قۆڵبڕی؟ جەناب سەرگورد، ئەمە لەگەڵ ئەوانی دیکە جیاوازە، وا دیارە تازە سازکراوە. ئەرێ، تازە زێدەیان دەکرد. خاڵی ئاران بێ بدەدەی؟ ڕاوەستە هەلە مەکەن. بیەنە دەرێ، بیەنە دەرێ. وای دەچوم، کچکەلێک دەبینینەوە. تەلەفۆنێکم دەوێ. چی؟ تۆ چیت وت؟ مۆبایلەکم دەوێ بە ژمارەیەکی نوێ. مۆبایل کە لە بەندیخانە کار ناکات، لەنێو بەشی ئیداری نەبێ. باشە، باشە. بەڵام بزانم چیم لەدەست دەبێت. چی بووە؟ هاوڕێکەمانی تر ئاورمان لێ ناداتەوە. زۆر قسە دەکات. ئەندازیار ئەشراخ یاگە دەرکەوە بیبینم. لەبەر دەرکی ژوورەکە دەیبینی، باشە؟ هۆشت بۆ کابرایە تازە هاتووە بێت. زۆر سەرنجی من دەدات. خوشمەیە. دەڵێم پۆلیسە. کازمی، نان خواردن تەواو بوو، وەرە کارم پێتە. باش. بۆ ئەوەندە دەخۆی؟ دووتووە دووە. ئامادەیە. چوار قامکی دەسی چەپ. پەنجە بەرانەی دەسی چەپ.
پنجه برانه دست راست. چوار قام کی دست راست. او دستی دیکه قام کی دیکه قام کتر سلام کاکا باشی؟ سلام چونی؟ مرا کارم پیتا راست دلن اکتی خانم زور ها گرده هاو بشته دیگه؟ یکم یان تو هاو سلام زور باشا دیلو کتی و الکترونی کنه با امیش دب نی بچه ها هر بجید خوش زور با تحصد باش ایش تحصد تون کردو اگاد لخود بی باش بو؟ زور باش بو نه با قربان و نه بده به همو فایلکان بگری لی دسته او باشه آیسته آره او باشه او باشه آره آره باشه و دست خوش بو چنده دنوسی؟ لپاره 38 یا قربان 38؟ لو کاتوا په من تو اگر ها کاری من لگال بکست زکت سو کده به اوه تاوان به لجیانی ده خری که ده نوسه لطمانی پنج سالی ها چی کردوه نوسی بیه کتایی هات بله کتایی هات استبلی بزنم چون تو این نحسن بر رکراوکا 3 سال نمو بر روشتم بو تایلند جلو برگم ده هنه بو فروشتن لیک اگلو سفرانه ده لگل خانمه که ایرانی اشنا بوم که دانشجوی بریتانیا بو نوی نازنین بو سوزانش ین پیدا گوت لرگه او من اشنا بوم لگل امن استاو خانمه لکویا نازنم لو کاتو پیانوتین هرامکا چکاوه کول قرزاری خلق بوم و حالاتم ایتر چاوم پینا کوتو دوائی او چی؟ پیواندی کتن چون بوا؟ بس هل لرگه اینترنت او نو نشانی دزانی؟ نه هیچه بس دزانم للندن لبریتانیا دجی یکی اگر برای برانی ریک خراوکه نه ای فامیلی چیه؟ خسروی، نازنین، یان هر او سوزان خسروی اتایی بزنشتی که دوزی دوا؟ لبیرد نچه لپرسی نویه هر زنیاری اکم لید دوا کرده به برای کوبکی و توکمه و توابی خده بردستی پولیس دیگشتی؟ برواب فرمون هر چی اکم دزانی نوسیم دزانی چیه سیستمی او ریک خراوکه بلونکه که پیویس نبو برای برانو برپرسکان ببینی یا پیوندید لگل یان بی بگشتی لم 3 ساله ده من تنیا 3 جار نازنینم دیوا لکوی؟ 2 جار لترکیه، جاری کش لدوبی هر 3 جاره کش باسی فیر کردنی رگاگلی نوجن بو ورگرتنی کریار بوا آلو گویری پارهش خو اوتوماتیک انجام ده بوی تیر جناب سرگوشتی کل سیستمی من ده تومر نکره آن زور باشه، جماره تلفون کلی هیا؟ بله، جماره نو سینگکی للندن و جماره موبایلکی لنه موبایلکم ده یا فرمو اشتیاق بله قربان بله موبایلی هم برایزه بینن بچه آوان قربان هرگیز ایمیلت بود دنرد؟ بله زور جار ده توانم بلیم همون شوه راپورتی چلک یکانی ترانم با ایمیل ده کرد نه اونشان ایمیل کشی بنوسا
لجيرا وابي نوسا وينت لي هيا؟ نا بيكا وينا ما نقرتوا أتاي بيبو بسي ما نقاري بچاوان تم هيا دموچاو يا خانم خسرا بيها وشي بسازي بكري بلي بچاوان سروان برزگر بلي قربان تشريف بينن تکایم پاره بوردی بجمیرن لگل بالگاو کلوپلی دیگه پیویسی دوستی کب کری رشوان قربان میجوی پیوندی نیو دولت یکان بر یکیشی خوندو ها؟ باله باله لم نوسره چنگ تی بیتر من هیا اوانش ببو بیخوینه باشه باشه اگر زو بیهنی تاو اوانشت پیده باله باله کرکانی دیکش حزیان لم کتبه میجویه یا دي باشا ايتر برو تسو چاو خوش حوته دي كبيه نو بويرا خدافز من دو نبي زور سباس برس خاكي بله بو خوامم من ده توانم توزه زوتر برو درن هاتوی زویش ده توی برو ای جوان ام كتبم بو اندازیار اشراقی دو زیوتوا دیود لنیو كتب خانه ایو دانیم مرجم کردوه که هيا ببرون بیدمه باشا برو کاتی فراوین نزیکا لو دو دت بینم اوا برس خاكي لبندی سی همی بندی سی دیوی پازده سیستم که امنیتی چلکی هیا تابین حکیب که این خیره اگه در یکاتوا ای با چی ده سیستم کنی که کل گور نگری پیموانی ایمیل کاتوا که نای نسه ده ایمیلی سعادی شکری کل گور بگرن بیره کی باشه منیش بتون بیه نیره فرمک پر کاتوا اما او فرمانه ای که ایوه دبه پریب کنه و بروانه برست شکری تو استا تنیا پردی پیواندی اما لگل خانمی خسروید اوش تنیا پردی پیواندی اما لگل او رخراوه ای که به ملیارد من پاره خلکیان بردوه کوایه دبه یارمتی من بده تا دزب که نیو ایمیل که ایوه باشا قصه کم نیا تکایا ایدی ایمیل و پسورد کشید بایم بنوسا امیر تسی پیب که دقیقه چی به؟ داوای درفتی لیب که بلی که من دو بوی لمروشا ده تاوی دیستان چلک ببی تاو ده تاوی دیستان کرب که اصلا بلی همو جیانت فروشتو ده تاوی پاره جیر لقکانت هموی دابین بکی به هر لونیک بو متبانه به دست بینا باشه جناب سروان یادگاری بله جناب سروان انجامی سیمانگاری خانمی خسروی در سر کمپیوتر کتا بله وینکی لگل دیتابیسی حلسنگی نبزانه پیشینه که هی یا نه بچاوان هرستم انجامکشی به من راب گینا بچاوان تو پش نیاره کت نیا غلامی من دتوانم هرستم لپرایی که اکسپایر پسورد ایمیلت بو کپی بکم اگر تو لینکی که سنجاکش هاوره لگل ایمیل کت بنیاری بو او کسا تا کلیکی لسر کرد دوای ده شرکه پنجره کی کپی کراو با بکراندی ای جاکس دکریه توا بوی او کاته که داوی لدکه دیسان پسوردکی لده توا دوای اوش پسوردکی لبده تو ساینی نیب کرد درسته او کاته که پسوردکی ده تنها دیتا بیسی کراکان چی تن کرد؟ درسته باشه هموشته باشه؟ زور باشه تو دستی پیپ کم نیشی ملکه دنوسم لکه بو ترستا لکتب خانه کرده کم برو خوار لیر رام مرسا اصد قربانت به دستی بگیر مگه نم کلیر رام مرسا برو حوشا برو یلا
آخری هولکه دور رگه هیه، یکی لای چپ، یکی لای راست. آخری دالانی لای چپ دقیقه بلیگانه کن. دبینی رولا، اما این سیکلوپیدیایه. هر چیت بیه تا دبینی توا. پروانه بو بینم این استا لیم ده روبات. اویش روباتی هنه دبینی؟ دزدانی چه رولا روباتیش و کم روبا. یعنی ماشینه که دهوی کاروباری مروبا کن انجام بداد. و اگر بتوانی انجام بداد زور باشه نه؟ ماشینه که هر او کاری که دمانوی انجام بداد. لم خوارش و هنده بینه لیده و که جوان نشان داد روبات چندش کلوشوازی جور به جوری هی و بکاری چی ده. اما دبینی رولا؟ اما لاخی که دست کرده با کسانی که لاخ یعنیه اوش با خجور روباته که یعنی اوه بابا چنده اوه باشه وقت بلای خوم خریکم توی جنوه دکم نه اره وای رالا گیان هر وقت اوه یک خود خریکی توی جنوه دکی سوائلا من شدی کهت بزینم ده به چون روبوتی که چشلی نرساز بکه هلکارونی شد بساز بکت قصه خوش بوی سوائل گیان
خوزگه بتوانین خوزگه هر خودی او بتوان روبات احساس بگن که لمروف بچه کاری که زور دجواره وره را کرم وره وره چاوی لکم دوینیم روباته وک مروف سازیان کردوه هول دادن بلون یک پلانی با دارجن کرو وک مروف بجوله توا قصب که و کار بکت زور سیره بله زور سیره تکشم استا تو دتوی چی بکی؟ مامستکه من وطی دبه یکی لکرسکن جیان من بگارین یعنی شده که پی زده بکنین که باشتر به و تکمتر به اها با اینه گس که کربه ای سازم که یعنی تکمتر بکه خواه بچه برگه دو مالکه خواهن کتوا یعنی وقت دزگر لوانه تشکی لیزری هیا دوه پلانی بود دادنی سنسوری کشی بود دادنی کتک در کدکریتوا آو سنسور فرمانده داد لو دزاین هر کسی دیگه گدید و اینه بگری زور سرنج را کشه؟ بله زور سرنج را کشه دکریت وره وره یارمتی خوش کد بده توزک بابت و بطاری توجینوی در بینه ده یک چه مسته تو ده تبه چیتک سست بکه یا نه؟ نه جره هر توجینویه ده به سوژه کم حال بجرم و دوه اویش های حال بجرمی او سوژه بنوستم آه تیه گشتم هر بجید استه که کشید یارمتی داده وره وره سویل دانیشه وره بزنم ای بجید ده خیزن یه مخری که چیه؟ دستت خوش به من کنم توانی یرمتی بدم خیده نکد من که کیف تکم هفته محارم نالکنم بم با تقیی کاری کنی دخوینی؟ اره سبای تقیی کاری نوان ترم دست بیده به نگران مبا من بروان به توانایی تو هیا دلنیام ام ترمه با باشترین پله درده چی؟ خریکی دلگرمم ده نا والله براست ما تو ایش هر وقت خومی یا نارید برای لکاریکا یا نگر برای تاکموتا و انجامی داده یا ایمه خریکا بنکی دستوتی ها ای بیکو جنوا سوهیل بله برو لواره لگل میزه کار رخی نه بیمه خوام یارمتی ادم ایو کاریکا تام کن شر به سرمنده که جناب سر گرد تکردکم خانم تکردکم پیوندی کن من لگل پولیسی بریتانیا اکمی که نبوا بله بله انتا به توایی باید در نکوی کسی تومت باره زنیاری نخنه بردست بله لیره نوسی بیتی اگر بلگک پیویستیان با تومت بار کردنی خنمی نزنین خسروی نبه هیچ زنیاری نخنه بردست من مبستیان لبلگکن چیه جناب سرگرد شته کپسل منی رخراوی هرمی اوان لی ایران دا تاوانی که انجام داوا بله بلام کشه لو دایه که چلاکی زور اکلم رخراو هرمیان لی ایران دا نیاسایی نیات اجمال بله ایمه با پیشنگرتنی یاسایی پیویس من به بریاری دادگایا یعنی ازنامی که انترپول لرگایا و بتوانه داوای پیشینه تومدبر لولاتی دوام بکد زور ببورن قربان اگر کسانی که مافیان للاین ام شریکه و پیشل کرابه سکالاب کن و ام سکالایش بریاری دادگای بدواو بچی در رگای اصایشی هرمه یا ایمه کتمانیا ایمه دبی لرگای که دیکه و بین میدانه و دای برزان کوبونه و که من کتایی هد بگر نسر کار کرد من دونه بن فرمون اتایی تو سرک لوزارید درو بدوله مسئله اگه داریان که رازیم که یارمتی ما بدن تا بتوانین زنیاری من دست که بید اوان دستالاتی تواویانه یا بیانه بید دتوانین یارمتی ما بله هر استادرم بروانه برو بله هرم دکتر امینه دی نسی خود بله هر او دستانی انتیگه دزراوکان اره برو قصه لگل که اگرش پیویست بو لیوی تلفون که ما قصه لگل دکم بچاوان اشتیاق بله قربان برون سری کیم رخراوی هرمیه بدن اگه داری نمیگ دکتون که هر کس لم رخراوی سکالایه بید بولای ما دبی خیره دوستی که دادوانی با هم رخراوی بکریتا بله بچاوان
خوشه جوره خوام بندی چندی؟ شش از تانیا برونه جوره هوا خوریا اکه من نامه به هوا خوام وزمه اول دستی من نیا از تانیا با وزمه بینه بابا و کرستانه به دست ما برون داریم میشه که اکه ببره ادو چی برو بریده ببره که اکه تو خداقای همون بسیتی ببره نه یا برو تو لبر چی هوندت پیشو؟ پیدات کرد بوم؟ بیره که باشم خیلی بود من پیویستم به بیره تو نیا پیتم گود چیم پیویستم پیدات کرد بوم؟ کارگل یکم کردو سپردون به بیهنن به حرکت دبینت کرد و را پیک وقت سب کنید سالا لبریتانیا دجی راستکه ایمش نزنین او هر اوشته یک ایمه دمانه و ایوه زحمت کشن بو ایمه بدوزنا فرمو برز دخوازه کدام سپس دانه تکده اما لیستی او ولاتانه یکم خانمه با پاسپورت ایرانی که سردانی کردون بله برزان افشار شکیبا میدو دسم بیارمت یعنی خیرات بن جوری دیدن پدرو تمنم ترخانده و بور ریکو پی کردن و لیست کردن ام کتبانه براسی هیچ اخلی ام کاره ناکد تازه باو همو ورد بین یکمن همه دیسان هر شپرزه بسا که تو هاتوی یارمتیم بده لیستی که توا و لم کتبانه بنوسیم بو لیستی که کمپیوتری درست ناکه یعنی لیستی که بخیر نیو کمپیوتر من بیزارم لم کمپیوتره با کمپیوتر هم کارکان رکتر و درستر دردن هم اوی کاروباری ده هنده هم کتبانه به حسانی رکت کوه ایمه ویست منو کارب کن بلام نکرا از قضا کمپیوتر کش من هبو بلام من که هیچم لن نگزانی دست من پیوانه و رزگار بوین هرونده بسه پروگرامی که باب نوستین که هموش تک رکو پیک کرد لبندی خانه کس پاره باو کار خرج نکرد پاره نوی من خوم ده نوسم تو دتوانی بی نوسی؟ زور ساد و ساکاره راسته که جنابی سروخ نشتی سبارت به تو بملوت زهر باشا از قضا دتوانین کول کتب زیده کن بکتب خانه کمان سلام علیکم سلام تکای کاریم برزه و ریخا لیسته یکم آماده کردو و لهمه ولاتانه کم خانمه سردانی کردون تکایه چایوی لیپ کن
استرالیا، آلمانیا، ایتالیا، بریتانیا، سوئد، فنلاند، برزیل، کولومبیا، آرژانتین، بولیویا، قبرس، امارات، بحرین، ترکیه، روسیه، ارمنستان، تاجیکستان و پاکستان. هەڵبەت ئەمە لیستی وڵاتانی کەم خانمە بە شێوەی یاسایی و بە پاسپۆرتی ئێرانی ڕۆیشتووە کە وەزارەتی دەرەوەش لە مەسەلەی ئاگادارن. ڕەنگە پاسپۆرتێکی غەیر ئێرانیشی هەبێ. بەڵێ وایە. چونکە دەزانێت چالاکی ڕێکخراوی هەرێمیەکانی ئێراندا نایاساییە. ئەگەری زۆرە شارومەندی وڵاتێکی دیکەشی هەبێت و پاسپۆرتێکی دیکە سەفەر من لێکۆڵینەوەم کردووە قوربان بە پێی زانیاری ڕەسمی ماڵپەڕی ئەم ڕێکخراوە هەرێمیە لە هەموو وڵاتان لقی هەیە. کەوایە ئەو مامۆ دەردەکەوێم خانمەیەکێک لە بەڕێوەبەرانی سەرەکی ڕێکخراوەیە چونکە سەردانی هەموو نوێنەرەتیەکانی لە وڵاتانی جۆربەجۆر کردووە. پێچگە لە ئێران. درستە. کەوایە دەتوانین بڵێین بۆ سەردانی ئێران کێشەی هەیە. ڕەنگە داواکراو بێت. درێژێ پێ بدە. بەڵام ئێمە هیچ پێشێنەیەکی خراپمان لێر نییە. دەی؟ کەوایە دەتوانین بڵێین ناوی ڕاستینەی خۆی نازەنین خوسروی نییە. زۆر باشە ئەمیر. زۆر باشە، ئافەرین. بەڵام قوربان ئێمە بە پێی سیما نگاریش هەر نەمانتوانیوە پێشینەی نایاسایی لێبدۆزینەوە. لەبەرەوەی کە ئەوە سیمای ڕاستەقینە نییە. ڕەنگە نەشتەرگەری کردووێ. ڕەنگە هەر ئەو سیمایە هی نازەنین خوسروی نەبێ. کاکی خۆم هەڕێمانە پێکانێکی و هەبوو کرم ڕەنگ دەوراندەوری ڕەنگی پێونەما بوو ئەوەندە دابوو بەدابیری ئێوارە بوو هەوا تاریک بوو لەنێو ڕێگا بووین هەروا دیمان چراک لەبەرمانەوە هەڵدوا ڕۆشن و خاموش دەبوو وەفێقەکەم تا ئەوەیەدی سواری ماشین فرتەی هات ئۆتۆمبیلەکە وەچی خەو فرتەی داهات بڕوانە هات دانیش ڕۆشت یعنی بڕوانە دانیش ڕۆشت خستیە ناو جادە لەم لاین بۆ ئەو لاین لەو لاین بۆ ئەم لاین لەبێن ئۆتۆمبیلەکان و نۆکارتم بەخێر بی هەر ئەم لا ئۆتۆمبیل ئەو لا ئۆتۆمبیل ئەوەندە لاقم لە ژێرە قایم ڕاگرت بوو ئەژنم وەژان کەوتبوو بەڵام ئەو بێویشدانە هەروە بەم لاو بۆ لا دەڕۆیشت منیش ترسیام لەو جادەیە بەڕاستی بە ساف دەر دەچوین نەدەچوین هەروە بێوچانیش ئۆتۆمبیل بەنامانە تێدا پەڕی کە ئیتر ئەمە هات و ناچار بووین لێ دەینیتە چارێکمان نەوخەدامان لە ئۆتۆمبیل لەسەر ئینستان مەرخەز دەبن هەرچی چاوەڕوانی حەمید بووم نەهات منیش زۆر برسیم بوو خاڵە عەبدیش کە یەکسەر خەریکی دەرزی و درومانە تۆش یەکسەر لە کتێبخانەی و لە کاری تازەت ڕازیت براکە دەمەوێت یەکێکم بۆ بدۆزیتەوە هەی بژی کاکە پێم وابوو منت تەنیا بۆ شەر و مەرافع دەوێ نەمدەزانی کارگەریکی زۆرتریشم پێدەکرد ئەو دوو ملیۆنە گەیشتە دەستی ژن و منداڵت دەست ماچ دەکەم بەڕێ پێم لێرە نایە دەرێ قەرەبووی دەکەمەوە تا دواقەرانەکەی ئێستا کاتی ئەو قسە باسانە نیە نا منیش دەبێ نانەکەم خۆت دەمەوێت لێ هاتووترین قوڵسازی بەندیخانە بۆ بدۆزیەوە شەو باسی تایبەتمەندیەکانی قوفڵەکەت بۆ دەکەم دەبێت نەدی و کلێڵێکی بۆ ساز بکات بە چاوان لە مێشمی دەکەم لەبیرم نەچێتەوە ئێستا کامیرەکان ئێمەیان لەژێر چاوە دێنیدایە ئەگەر بانگیان کردی چیان پێدەڵێ وەکو هەمیشە جەنابت خێرخوازی منی مۆچیاریم دەکەی کە ئەوەندە لەگەڵ کەس شەڕ نەکات بەڵام من خۆ نابم بە بنیام ئەبن بە چاوان بەڕێش بە چاوان بەڵێ بەڵێ هەوڵی خۆم دەدەم ئێوە زۆر پیاون بەڵێ بە چاوان بەڵێن دەدەم ئیتر دووپاتی نەکەمەوە دەتوانم دانیشم ئێستا باشە لەگەڵ ئەم خەرت و خێڕیانە هاوژووری لێرەش وازی یەکترین ناهێنن دە قوربان من تەنگم پێی هەڵچنراوە دەبێت لێرە بڕۆمە دەرێ
سیم کارتەکەت دەست کەوت؟ سپاردوم بڕیارە بۆم بێنن. بایی چەندە؟ چی بایی چەند؟ دەڵتەم پێدەکەی؟ کوڕەکان وتیان لە بەشی ئیداری تۆیان دیوە. بۆ کوڕەکان بڵێن لە خودی خۆم ببیستە. ڕۆشتبووم چەند ڕۆژ مۆلەت وەرگرم بۆ جێبەجێکردنی کارەکانم. ڕەنگە فریویان بدەم و ئیتر نەگەڕێمەوە. من دەبێت لەلە بڕۆمە دەرێ. کازمی، ئەمن دەبێت چی بکەم؟ ئاگادارت دەکەمەوە. دەزانی بەلا ڕێدابردنی پۆلیس و شێواندنی ڕەوتی پێڕاگەیشتن بە دۆسیە یانی چی؟ مەگەر من چیم کردووە؟ کارێکی خراپت کرد بەڕە شوکری. کاری زۆر خراپێکت کرد. نازانم سەبارەت بە چی قسە دەکەن. تۆ ئێمەت فریودا. ئەو سیمای بە ئێمەت نیشانەدا سیمای ڕاستەقینەی خۆسرەوی نەبوو. بڕوە بفەرمون من درۆم بڕواناکەم. بڕواناکەم بەڕێز، چونکو تۆ دەزانی ئێمە درەنگی زوو ناوی ئەو خانمە دەدۆزینەوە، بەڵام سیماکەی نا، چونکو ناوی ڕاستەقینە ئێمە نییە. لەبەر ئەوەش ناوەکە دروست پێی ئێمە بوت، بەڵام لە بەشی سیما نیگاری دەموچاوی درۆنێت. دەتوانم ڕەمە ئەو دەست؟ وەڵام بدەوا. جناب سەرگۆدەیەوە ئەوانە ناناسن، ئەوانە یەکجار تۆقێنەرن. من خۆم بیستم کە ئەوانە بە سینایان وت نوێنەری ڕێکخراوە لە قبرس بکوژێ. کاتێک لە فڕۆکەخانەوە دەڕۆیشتین بەرەو هۆتێل، من لەنێو ئۆتۆمۆبیلەکەدا خەوتبوو، یانی چاوم نوخاندبوو، بەڵام گوێچکەم دەیبیست. من خۆم بە گوێچکەی خۆم بیستم کە دەیکوت ئەو کەسەی دوای خۆشۆردن بە سێشوار خژی وش دەکاتەوە، چونکو خژی تەڕا هەر ئەوەندەی بەسەکە وایەرەکانی کارەبای سێشوارەکە تێکشەوێنێ. هەفتەیەکی دواتر هەواڵی مردنیم لە نێو ماڵپەڕی ڕێکخراوەدا بینی کە سەرخۆشیان لە بنەماڵەکەی کردبوو. جناب سەروان، ئەوانە زۆر پڕ مەترسین. بێت و بزانم من ئەم شتانم بەیەوە وتووە بێخەمی. هیچت نەبێ، ئێمە ئاگامان لێتە، مەترسە. رومەتی خرتە یا دریژە؟ دریژە. چاوەکانی ڕۆشنە؟ ڕۆشنە. سەرنج بدە؟ بەڵێ، نزیک بەوەیە. ئەمەیە؟ سەرنج ئەمەش بدە؟ لیوەکانە. نازانم، نازانم. باش، سەرنج بدە؟ باش. ئەرێ خۆیەتی. ئەوەیە؟ نا نا، ئەوەی تۆزێ. جناب سەرگورد، سیمانەگاری ئەنجام درا. زۆر سەیرە، هیچ لە سیمانەگاریەکەی جارێ پێشوو ناچێ. لەگەڵ دێتە بێ سەڵ سەنگاند؟ بەڵێ، ناسمان کرد. ناوی ڕاستینەی خۆی ئازەری مورادیە لە دایک بوو 1356. تا دەرچوون لە زانکۆش هیچ پێشینەیەکی نایاسایی نییە. ساڵی 1378 لە ڕشتەی بەڕێوەبەرایەتی بازرگانی دەرچووە و خێرا بۆ درێژەدان بە خوێندن ڕۆشتووە بۆ فەرانسا. ساڵی 1383 دیسان گەڕاوەتەوە بۆ تاران و لە کۆمپانیایەکی نێودەوڵەتی بوو بە بەڕێوەبەری بەشی بازرگانی. پاش دوو ساڵ بە تۆمەتی وەلاخستنی نایاسایی 70 ملیۆن تۆن پارەی ئەو کۆمپانیایە لەوێوە دەرنرا، بەڵام تۆمەتەکەی نەسەلمێندرا و ئازادکرا. دوای ئەوەش لە کۆمپانیای بازرگانی چایی دامەزرا کە دوای 8 مانگ هاوڕێی لەگەڵ ژمێریاری کۆمپانیا و 900 ملیۆن تمەن پارە بێسەر و شوێن بوون. ئەوەش هەموو شتێکە کە سەبارەت بە ئەو دەزانین.
ناو زنیاری کنی سبارت با جمیریار بدوزنه و هر جگه که ازری مردیت دبو بدوزنه و همو ولاتانی که روشتوه اگر ایزور استال هر که دبن پیکاو بین بله بچاوان اشتیاق بله خوربان سبارت ابنمالی هر دوکان لیکالی نو بکن ناو نیشان شوینی جیان ایش کاریان بچاوان انصافی بله خوربان هوا هم که بریاری که قلوز کردین لسر ساخته کردین ناو شناس به نوی ازری مردی درکن بچاوان قربان او کتابانه که مرحمتت کرده بو زور زور باش بو بیوه نبو نمونه ان براسی نبو بس سبارت بدا خوازکانی دو هم من ام حوشه پشتوا بخنه سر ایره لبر او پیشوازی که زندانی کن لکتب خوندن کردو یعنی زور باش ده بی یعنی جگه که تن چکوله یا هم چکوله و هم سبا براش کازمی روش باش روش تن باش حال باشش کر پیم وایا یعنی لو شوینی تیدای رازی نید؟ نازانم شوینه کنی دیکم تاخی نکردوه توا بستو ما خری چی پروگرامک برای کپی کردنی کتب خانه بله درسته دزانی که لدوسی ایو دا جخت کرا و به هیز لونه کمپیوتر نخره تبردستد و دزانی که لروژی هولو ایوان بشوی تایبل لجه چاو دیریا گرتوه بلام اوش پیویسته بلام که لحل سکوتو کردوه و آکارد رازیم دیمن ابی بروم بله اوش امانت یکد زور سپاس فرمان دبای من خوم دهات ما خزمت تان نه من خوم دبای هات بام اتخاده که بیارمتید خودات لگام خوافیز سر چاو اها هینات بله خوربان برو بزانه برای صالحی لچوی گره کلوی دانی بسر چاو Get it.